خۆشەویستان، لە بڕگەی دووەم یا لە تەوەری دووەمی پرۆگرامی پەیامی ڕۆژدا باس لە بابەتێکی گرنگەکەین کە پەیوەندی بە منداڵەکانمانەوە هەیە. بێگومان وەک لای هەمووان ڕوون و ئاشکرایە، لە قوتابیانی قۆناغی بنەڕەتی 1 تا 3 پشوویان وەرگرتووە و پۆلە ناکۆتاکان ئێستا لە تاقیکردنەوەیان، ڕۆژی چوارشەممەی داهاتوو کۆتایی پێدێ و پۆلی نۆیەکان کۆتایی هاتووە لە پشووان. ئەوەی ئەمێنێتەوە قوتابیانی زانکۆ و پەیمانگا زائیدەن قوتابیانی پۆلی دوانزەن. بێگومان کە پشووی هاوین دێت، دەبێت دایکان و باوکان بەرپرسیارانە مامەڵە لەگەڵ مناڵەکانیان بکەن، ئەم پشووە سێ مانگییە کەمتر زیاتریان بۆ ڕێکبخەن، چۆن سوودی لێ ببینن لەم پشووەیە. دەبێت ئێمە بە تایبەت ئەمڕۆ باس لەوەکەین ئامێرەکانی با بڵێین یاریکردن، جا چ زیرەک بێ، چ Xbox ێک بێ، چ iPad ێ بێ، مۆبایلێک بێ، چۆن مناڵەکانمان بەکاری بێن، ئایا بەکاری بێنن، بەکاری نەهێنن، لە چ کاتێکا بەکاری بێنن، ئەمانە هەموو بابەتی گرنگن. بێگومان ئەم بابەتە شرۆڤە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز ئالان عەلی، ڕێنماییکاری پەروەردەیی، کە بەڕێزیان بە سوپاسەوە لە ستۆدیۆکانمان ڕاستەوخۆ لە شاری هەولێرەوە لەگەڵماندان. کاک ئالان، سڵاوی خوات لێ بێت، با لەوەوە دەست پێ بکەم، ئایا یارییە ئەلکترۆنییەکان، ئایا سمارتفۆنەکان، Xbox، PlayStation، ئەو بابەتانەی کە یارین بۆ منداڵ، زەرورە منداڵ هەیبێت بەکاری بێنێت یان هیچ پێویستی پێی نیە؟ وە ئەگەر پێویستی پێی بێ وە زەرورە، بە چ شێوازێک، بە چ میکانیزمێک، ئایا بە free لەو کاتەی هەڵەسێ تا ئەخەوێ خەریک بێ یا چۆن؟ بە ناوی خوای گەورە و میرەبان، سڵاوی خواش لە ئێوە بێ. خۆشحاڵم، سپاس بۆ دەرفەتە. بە نیسبەت بابەتی پشووی هاوین و ئەو ماوەیەی کە مناڵان کە پشۆکان ئەیانگرێتەوە، چۆنەتی بەکارهێنانی کاتەکە، ئەو خێزانانەی کە چۆن ئەتوانن بتوان سوود لەو کاتە وەربگرن بۆ مناڵەکانیان، بەنسبەت بابەتی سۆشیال میدیا و یاریەکان کە مناڵان بەکارێنن و iPad و ئەم شتانە، بەڕاستەکەی ناڵێن زەرور نین، لەبەرەوەی هەر شتەوە بە قۆناغێک زەرورەتی خۆی هەیە، بەڵام شێوازی بەکارهێنانەکەی، کاتی بەکارهێنانەکەی، ئەبێ ئێمە بتوانین ئەم کاتانە ڕێک بخەین. ئەگەر ئێمە وەکو خێزانێک بتوانین مناڵ لەو پشووی هاوینە بە بابەتێکی ترەوە سەرقاڵکەین گرنگترە. بۆ نمونە، ئێمە توانین مناڵەکانمان لە بواری وەرزشیە بەکاربێنین، لە دەوراتە مۆسیکیەکانە بەکاربێنین، لە بواری شانۆ بەکاریان بێنین، نەک ئەوەی کە بیانخەینە ژوورەوە و دیسانەوە لە هەمان کاتە بە iPad و بە مۆبایل و بە ئەم بابەتانی کە باسەکرێ بەکاریان بێنی. زەرورە خێزان لەژێر چاودێری خۆیان مناڵەکانی، بۆ ئەوەی کە بۆ خۆی پشوو یعنی چی، ئەم مناڵە لە ماوەیەک فترەیەکی زەمەنی درێژە خوێندن خوێندوێتی لە قوتابخانە، خوێندنەکەش بە هەمان شێواز تۆ ماندووبوونێک مێشکت ماندووەکە. ئەم پشۆ بۆ ئەوەیە تۆ پشوێک وەربگری، هادی بیت، بۆ خۆت ئیسراحەتێ بکەیت. بەڵام ئێمە زۆر جار بەداخەوەین ئەم بابەتە بەکارێنین، لە مناڵەکانمان دیسانە نێرینەوە بۆ دەورە تەقوێ کە ئەکرێتەوە لە بابەتی زمان و لە بابەتی بیرکاری و لە بابەتی کوردی و لە بابەتی عەرەبی و ئەمە وای لەکەین دیسان مناڵەکەمان مشکی ماندووەکەینەوە. بۆیە بە بڕوای من باشترین شت ئەوەیە کە لە پشووی هاوینە مناڵەکانمان بۆ ئەوەی کە سوودێکی باشی هەبێ، هەم لە ڕووی جەستەییەوە، هەم لە ڕووی هزریەوە، هەم لە ڕووی دەرونیەوە، بەڕاستی بابەتی دەوراتی وەرزشی هەیە، دەوراتی هونەری هەیە، دەوراتی مۆسیقی هەیە، ئەمە زۆر باشە و سوودی باشیشی ئەبێت. زۆر باشە، زیانەکانی چین بۆ منداڵ و ئەم زیانانە دەکرێت چی لەو منداڵە بکە؟ ئایا ئەو نەخۆشیانەی کە ئێستا هەن، بۆ من زۆربەی منداڵان دەبین لە ئێستادا چاویلکەیان لە چاوایە بەهۆی بەکارهێنانی زۆری ئامێرەکانەوە، یان جۆرێکی تر لە نەخۆشیەکان کە ڕەنگە ئەم منداڵە تووشی بێ گرفتی قسەکردن و کۆمەڵێکی تر لەو بابەتانە کە ڕەنگە خۆتان شارەزاییتان هەبێ، ئایا ئەم زیانانە چ کاتێک منداڵ پێی دەگات، لە کێکەوە زیانی پێ دەگات؟ بەڵێ، بە دڵنیاییەوە هەموو شتێک زیانی خۆی هەیە. ئەم بابەتەش کە مناڵ تۆ زۆر جار خێزانەکانمان بەداخەوە iPad ێک، مۆبایلێکی زیرەک ئەیاتە دەست مناڵێک لە. سوچێک قوژبنێکی ماڵەکە دایانێ ئەڵێ بەخوا مناڵەکەم بێدەنگە زۆر باشە نازانێ کە چەند کاریگەری خراپی لە ڕووی دەروونی لە ڕووی تەندروستی بۆ ئەم مناڵە دروست دەکات تووشی خەمۆکیەکە تووشی چاوکزیەکە تووشی فەقەراتی ملیەکە چەنەها زیانی تر. بۆیە گرنگە ئێمە بە بە هۆشیاریەوە بڕوانینە ئەم بابەتە، لەبەرئەوەی ئێمە هەموومان هەوڵێین بۆ نەوەیەکی تەندروست، بڕوا ناکەم هیچ خێزانێک حەز بکا مناڵەکەی ناتەندروست بێ، حەز بکا مناڵەکەی گرفتی بۆ دروست بێ، بەڵام لە هەمان کاتیشا بەداخەوە بەهۆی ناهۆشیاریەوە ئەو هەنگاوانەی کە ئەینێ کاریگەریە بێ لەسەر تەندروستی، کاریگەریە بێ لەسەر بابەتی ناهۆشیاری کاریگەریە بێ لەسەر خەمۆکی، دوورکەوتنەوە لە کۆمەڵگا، ئەمانە بە ڕاستێکی کاریگەری خۆی ئەوێ. بۆیە گرنگە ئێمە هەوڵ بدەین مناڵەکانمان بە کۆمەڵایەتی بکەین. لەم پشووی هاوینانە هەوڵ بدەین مناڵەکانمان لەگەڵ خۆمان بەرینە دەرەوە. جا ئایا سەفرەکە بە کۆمەڵ بێ یاخود سەفرێکی خێزانی بێ یاخود ئەتوانین بۆ نمونە سەفرەیەکی تەنها داخلی بێ خێزانی بە یەکەوە پیاسەیەکی بازاڕ بکەی، پیاسەیەکی باخچەیە بکەی، پیاسەی شوێنێک بکەی، بیبەی بۆ سەیری فلیمێکی خۆش، بیبەی بۆ سەیری بابەتێکی تەرفیهی، ئەمانە گرنگە بە ڕاستەکەی. بەڵام ئێمە ئەگەر هەر کۆی کەینەوە لەسەر بابەتی social media و ئایپاد و ئەم بابەتانە بە دڵنیاییەوە کاریگەری خراپی بێ. ئەبینی مناڵێک ئەمساڵ ئێمە پرۆژەیەکمان هەبوو، پرۆژەی سەد سیمینار لە ناوەندەکانی خوێندن سیمینارمانە کرد بۆ هۆشیارکردنەوەی قوتابیانمان بۆ لەسەر ئەو بابەتانە بیزات social media بەکارهێنانەکانی زیانەکانی و گرفتانی کە تووشی مناڵە بێ لە پێش هەمویانەوە چاوکزی لە دوایەوە گرفتە دەرونی و زیانی بۆی دروستە بێ لە دوایە و کێشەی وەکو وتم فەقەراتی کە ئەمەنە سەرشۆڕەکاتەوە بەسەر ئەم مۆبایلە یاخود ئایپادە بۆیە ئێمە گرنگە هۆشیاریەک دروست بکەین هەم بۆ خێزان و دایک و باوکان هەم بۆ مناڵەکانیشمان کات بە کات بیاننێنێ بۆ ئەوەی کە فێر بێت کە چەند گرفتی تەندروستی بۆ دروستە بێ بەکاری نێنێ بەو شێوازە کاتەکە بەکاربێنێ بۆ ئەوەی کە هەم دوورکەوێتەوە لە زۆر بەکارهێنان و هەم دووریشەکەوێتەوە لە بابەتە زیان بەخشەکانی بابەتی تەندروستی و بابەتی گرفتی دەرونی بۆ کە دروستێکا بۆ مناڵەکە و زۆر جار هەیە ئەچێتە سەر بەرنامەیەک لاسایی کردنەوەیە کە کاری ئەو نییە گرفتی بۆ دروستە بێ لە ڕووی دەروونیەوە تووشی شەڕەنگێزیە بێ تووشی هەڵچوونی دەروونیە بێ ئەمانە گرنگە ئێمە خێزان و کۆمەڵگە کاری لەسەر بکەن. زۆر باشە مامۆستا چۆن زیانەکان بۆ نمونە ئەو ڕێگایانەی کە زیانەکانی ئەگەیەنێت بە منداڵ تەکنۆلۆژیا و ئامێرەکانی یاری کردن کەمی کەینەوە بۆ نمونە کە دایک و باوکێک یاریەک بۆ منداڵەکە یاریەکی ئەلکترۆنی جیازێکی ئێکس بۆکسە پلەیستەیشنە یان مۆبایل و ئایپادێکە کە یاری تیا ئەکات تا چەند گرنگە ئەم دایک و باوکە چاودێری ئەم ئامێرە بکەن بزانن چ جۆرێک لە یاری تێدایە و چ جۆرێک لە با بڵێین کات بۆ یاریەکانیش هەڵبژێرە بەڕاستی چونکە هەندێک یاری هەیە وەک خۆت ئاماژەت پێکرد توندوتیژی با بڵێین تووشی منداڵەکە. هەندێک یاری هەیە بەڵێ لە شێوە و شکڵی یاریایە، بەڵام لە ڕووی ئەخلاقییەوە لەوانەیە زیهنی مناڵەکە بە جۆرێک لە جۆرەکان تێک بدا. تا چەند گرنگە دایک و باوک چاودێری ئەو چەند کاتژمێرەی یان ئەو چەند دەقەی کە ڕێیان داوە منداڵەکە ئایپادی پێ بێت یان یارییە ئەلکترۆنیەکان بەکاربێنێت، تا چەند گرنگە چاودێر بن بەسەریەوە لەوەی کە چ جۆرێک لە یاری بەکارئەهێنن؟ بەڵێ بەڕاستەکەی بۆخۆی بەداخەوە سانسۆرێک نییە لەسەر social media لە کۆمەلگای ئێمە لە ئەم کۆمەلگای کە ئێمە ئێستا تیاژین لەبەر ئەوەی بە هەموو شێوازێک دایک و باوکان ئەبێ حەزەریان هەبێ ئەبێ چاودێری مناڵەکانیان بکەن چونکە تۆ ئایپادێ مۆبایلێکی زیرەکت داوەتێ یاریەک هەڵبژاردو یاری پێکا بەڵام لە هەمان کاتا ئەبینی لە social media ئیعلانێکی شتێکی خراپ بینێتە سەر شاشە زۆر جار هەیە مناڵ ئەگەر هۆشیاری هەبێت زوو بە زوو ئاگاداری خێزانەکەی کاتەوە بەڵام وەرە لە هەمان کاتە ئەو بابەتەی کە تۆ بیکەرەوە ئەو بەرنمەیە ئەو ئاگادارکردنەوە ئەلانکردنەوە بۆ نایەت کەواتە شوێنێک هەیە دەستێک هەیە کار لەسەر ئەوەشەکە کە بیر و هزری مناڵەکانمان خراپ بەکاربێنێ بۆیە گرنگە. هەم لە ڕووی تەربەوی و هەم لە ڕووی خێزانی، خێزانەکان دایک و باوکان ئاگاداری ئەو بابەتە بن، کاتیان بۆ دابنێن و بزانن چ یاریەک ئەکا و لە کاتی یاریەکە بزانێ مناڵەکە بە چ هەنگاوێک یاریەکە ئەکا و چی یەتە سەر شاشەی مناڵەکە، چونکە زۆر جار هەیە تۆ ئەبێ ئێمە ئەوە بزانین ئێمە زۆر جار کە لەگەڵ مناڵان یاخود لە ڕێی سیمینارەکانەوە سیمینار بۆ مناڵەکەی حەزەر بین لە بەکارهێنانی هەندێ بابەت و مادە، تۆ کە باسی شتێک ئەکەی لەوەچێ لای ئەو مناڵە شیرین بکەی، لەوەچێ ئەو مناڵە بە دوایە بگەڕێ بزانێ ئەم بابەتە چیە قسەی لەسەر ئەکرێ. بۆیە گرنگە دایک و باوکانیش بە هەمان شێواز بزانن چ شێوازێک، چ یارییەک، چ بابەتێک هەڵەبژێرن بۆ مناڵەکانیان. بەداخەوە کە ماوەیەک هەبوو بابەتی خێزانی ئەوەی کە سیمێکی خێزانی هەبوو کە زۆر شتی تیا نییە بۆ مناڵەکان بتوانین بەکاربێنین، خۆزگە هەمووی وای لێ بهاتایە بۆ ئەوەی کە بتوانین مناڵێکی تەندروست بتوانین دوور بێ لە زیانەکان هەم لە ڕووی بابەتی تەربەوی هەم لە ڕووی بابەتی ئەخلاقی هەم لە ڕووی بابەتی کۆمەڵایەتی بۆ ئەوەی کە بتوانین مناڵێکی تەندروست بەرهەم بێنین ئەگەر نا ئێمە ئاگامان لێ نەبێ و هەر ئایپادێ یاخود مۆبایلێکی بینە دەست باوەڕتان بێ گرفتی گەورەمان بۆ دروستە بێ بەدەر لەو شتانەی کە باسم کرد لە ڕووی کۆمەڵایەتی لە ڕووی دەروونی لە ڕووی تەندروستی ئەم بابەتانە هەمووی زیان بە مناڵەکانی خۆمانەگەیەنێ کە ئێمە بەردەوام هەوڵەیەین مناڵێکی تەندروست و مناڵێکی دەروون دروست بۆ کۆمەڵگا و بۆ خۆمان دروست بکەین بەڵام لە هەمان کاتەوە کوتم بۆ خۆشمان هۆکارین کە ئەبێتە هۆی ئەوەی کە مناڵەکانمان دەروون دروست نەبێ تەندروست نەبێ لە ڕووی کۆمەڵایەتیەوە هەتا لە ڕووی ئاینیەوە دوورکەوتنەوەیە لە بابەتە ئاینیەکان بۆیە گرنگە ئێمە بزانین چۆن پەروەردەی ڕێکخستن ئەمە زۆر گرنگە لە پەروەردەکردنی مناڵە لە چاودێریکردنی مناڵە بزانین ئەو بابەتانەی کات کاتەکانی بۆ دابنین ڕێکخستنێکمان هەبێ بۆیان ئەمە زۆر گرنگە ئەگەر هەر وامان کرد خستمانە کۆڵان خستمانە قوژبنی غورفەیەکەوانێ و لێی نەگەڕاین و لێپرسینەوەمان نەبوو بە ڕاستەکەی بخۆمان تووشی گرفتە بین دوایی کۆمەڵگاش تووشی گرفتە بێ و و مناڵەکانیشمان لە ڕووی تەندروستی و لە ڕووی دەروونی و لە ڕووی کۆمەڵایەتیەوە گرفتیان بۆ دروستە بێ. کاتێک باسی زیانەکانی ئامێرە تەکنەلۆژیەکان ئەکەین یان بە گشتی تەکنەلۆژیا ئەو ئامێرانەی کە منداڵ بەکارێنێ بێگومان ئەبێ باسی جێگرەوەش بکەین ئەگەر بمانەوێ مناڵەکانمان بپارێزین لەوەی کە زیاتر بەکاری بهێنن. ئەو جێگرەوانە چین کە بۆ منداڵ بەو پێی کە ئێمە لە پشووی هاوین نزیکە بینەوە منداڵ کاتێکی زۆری بەتاڵی هەیە ڕەنگە هەندێک لە دایک و باوکان بیر لەوە بکەنەوە منداڵەکانیان بنێرن بۆ خولی هاوینە بێگومان خولەکانیش جیاوازن ڕەنگە بپرسن بۆ کام خولەیان باشترە یان ئەو کاتێک کە لە ماڵەوەیە ئەگەر نەشم برد بۆ خولێک من چی لەم منداڵە بکەم یان چۆن کاتێکی بۆ تەرخان بکەم کە دووری بخەمەوە لە ئامێرەکان ئەو ڕێنماییانە چیە وەکو ڕێنمایی کارێکی پەروەردەی دیدی بە دایک و باوک بۆ ئەوی کە ئەم بابەتە لەبەرچاو بگرن و مناڵان دوور بن لە زیانەکانی ئامێر. بەڵێ هەر لە سەرەتای پرسیارەکەت من بەڕاستیەکەی ویستم بڵێم لە خێزانەوە ئێمە پێویستە دەست پێ بکەین کە ئەڵێم لە خێزانەوە تۆ بۆ دوورخستنەوەی مناڵەکانمان لەم بابەتانە گرنگە دایک و باوک دایک و باوک هەوڵ بدات لەگەڵ مناڵە یاری لەگەڵ بکات زۆر جار هەیە دایک و باوکان ئەڵێ کاتمان نییە باوەڕتان بێ ئەتوانین کات بۆ خۆمان دروستکەین ئەتوانین هەوڵ بین کاتێکی گونجاو لەگەڵ مناڵەکان دروستکەین یاری لەگەڵا بکەین و بیبینە دەرەوە و ئەتوانین ئەگەر ئەمانەشمان نەبوو وەکو وتم داخلی دەوراتیان کەین ئەو دەوراتانە زۆر گرنگن بۆ مناڵ. دەوراتمان هەیە وەکو وتم دەوراتی هونەریمان هەیە مۆسیقیمان هەیە فێربوونی زمانمان هەیە ئێستا دەوراتی قورآن و لەبەرکردنی قورآن لە زۆربەی شوێن و شارۆچکەکانە هەیە ئەبێ بە چاودێریکردن بێت بۆیە گرنگە خێزان ئەم هەنگاوانە بنێ هەوڵ بدات بەدەر لە هەموو شتێک کاتی کات بۆ مناڵەکەی دابین بکات ئەمە زۆر گرنگە خۆی وەکو شەخسی دایک و باوکەکە کات بۆ مناڵەکەی دیاری بکە لەگەڵی بێ هاوسۆزی بێ یاری لەگەڵ بکە لەگەڵی پێ بکەنێ و زۆر بابەتی تر هەیە کە پێویستە بۆ دەرونی مناڵ کە دایک و باوکەکە زۆر جار هەیە مناڵ هەیە پرسیارەکە بە دوای زۆر شتاگەڕێ دایک و باوکە ئەم ئەم مناڵ هەر پرسیارەکە جوابی نانەوە گرنگە ئێمە گرنگی بە بابەتی بیرکردنەوە و قسەکردن و هزری مناڵەکە بدەین ئەمە لە خێزان ئەگەر بمان نەمانتوانی لە خێزان ئەتوانین لە دەرەوەی خێزان ئەو کاریگەریە دروستکەین وەکو وتم بابەتی وەرزشی کە زۆر گرنگە ئەمە بۆ بۆ ئەوی کە مناڵەکانمان. جسمێکی ڕێک و پێک و لیاقێکی باشیان هەبێ و لە هەمان کاتا بابەتی وەرزشی کارێکێکی باشی لەسەر دەروون و لەسەر هزری مێشکی مرۆڤەکان دروستەکە خاستەن ئەو مناڵە بە تایبەتی و لە هەمان کاتیش ئێمە کۆمەڵە شتی تری یاریمان هەیە توانین ئەو یاریانە لە ڕێی بە دوور لە ئایپاد و کۆمەڵی بابەت هەیە بۆ زاکیرە بۆ پتەوکردنی مێشک ئەمانە هەمووی کاریگەری خۆی بێ دانیشتی قەچەکە لەگەڵ مناڵەکە بیکەین یاخود بیبین بۆ شوێنێک ئەو یاریانەی پێ ئاشنا بکەین ئەمانە هەمووی زەرورە بۆیە گرنگە خێزان بۆ خۆی ئەم کاریگەریانەی هەبێ دەوری هەبێ ئەگەر نا یاخود ئەوە تا بە social media و بە ئایپادێک و مۆبایلێکی زیرەک و Xbox ێکەوە دانیشێ یاخود کە چووە دەریشەوە بە هەمان شێواز ئایپاد و مۆبایلە زیرەکەی پێیە کەسێکی تر بە کەناڵێک و ڕێگەیەکی هەڵە تووشی ئەنوا هەڵە و ئەنوا بابەتی هەڵەیەکە کە ئەتوانین بڵێن مناڵەکە هەم لە ڕووی کۆمەڵاتی لە ڕووی دەروونی لە دەستی دەین لە ڕووی تەندروستیەوە بۆیە ئەمە ئیشی خێزانە هەمومان هەوڵ بدەین خاستەن ئەم سێ مانگ و کاتەکانی تریش گرنگە ئێمە چاودێریمان هەبێ بتوانین چۆن مناڵەکانمان چاودێریەکەین و بزانین هەنگاوەکان چۆنە بەڵام ئەم پشوانە سوودی زیاتر دەتوانین سوودێکی زیاتر بە مناڵەکانمان بگەێنین لە بەرەوەی وەکو وتم فترێکی زۆر لە خوێندنا بۆ ئێستەکە کاتی ئیسراحەتە ئێمە بتوانین بەم بابەتانە مناڵەکانمان ڕابێنین و کاری لەسەر بکەین بۆ ئەوەی کە مناڵێکی تەندروست و نەوەیەکی تەندروست دروست بێت. زۆر باشە ئەگەر وەک دوا پرسیار ئەگەر دایک و باوک بە ئەرکی بەرپرسیارێتی خۆی و چاودێری کردن و ڕێکخستنی کاتەکان و ئەو قسانەی کە جەنابت لە پڕۆگرامەکەیا فەرمووتن پێی هەڵنەسێت ئەتوانین بڵێین ئێمە لە داهاتووا جیلێکمان بۆ پێ ئەگات ئەم مناڵانەی کە ئێستە هەن دوای پانزە 20 ساڵی تر جیلێکمان بۆ پێگات ناکۆمەڵایەتین، کەس ناناسن، سەردانی خزم و کەسوکار ناکەن، هەموویان گرفتی تەندروستیان هەیە، چاویان کز بووە، فەقەراتی پشتیان، فەقەراتی ملیان ئێشی هەیە بەهۆی ئەم هەموو چەمینەوەیەوە، ئەتوانین بڵێین ئەمانە با بڵێین گەنجانێک دروستەبێ لە داهاتووا کە چەندین گرفتی کۆمەڵایەتی و تەندروستی بەجێهێڵێت؟ بەڵێ بەداخەوە ئێمە بۆ زۆر بڕۆین 15 20 ساڵی تر ئێستا ئەوە دەرەنجامەکان ئەبینین ئێستا ئەبینین کە مناڵەکانمان زۆربەی چاویان کزە زۆربەی گرفتی دەرونیان هەیە ئەو هەموو بابەتی ئۆتیزمە کە بەداخەوە ئێستا هەیە لە شارەکان و ئێمە بە حکومی کە سەدانی زۆربەی قوتابخانەکانمان کردووە زانین چەند مناڵمان هەیە بەو داتایی کە بۆ نمونە لە خاستەن لە هەولێر بزات لە پەروەردەی بنەسڵاوە کە زۆرترین سەردانی قوتابخانەکانمان کردو بەداخەوە زانین کە لە قوتابخانەکان لە مناڵەکانمان چیە گوزەرێ و لە هەمان کاتیشا بەداخەوە بینین وەکو باست کرد سەردانکردن نەماوە کۆمەڵایەتی بوون نەماوە ئیشی خێزانە دایک و باوکە بێ مناڵە بەرێتە دەرەوە مناڵە فێری پرسەی بکە فێری خۆشی بکە فێری شایی بکە. فێری میوانداری کە، فێری ڕێز و خۆشەویستی بکە. ئێمە لە سەیر کە ئێستا ئەبینین ئەو گرفتانەی هەیە لە نێوان مناڵان و گەنجانە خۆشەویستیمان نییە بۆ کەسە بەتەمەنەکانمان، خۆشەویستیمان نییە بۆ نیشتیمانەکەمان، خۆشەویستیمان نییە بۆ یەکتری، هەموومان جنێو بە یەکترین، هەموومان وشەی ناشرین بەرامبەر یەکتری بەکارێنین، هەموومان ڕقمان لە یەکتریە. ئەمانە هەموو دەرەنجامەکانەوە وردە وردە جا بەداخەوە ئەمە بەم شێوازە بڕوا کاریگەری خراپتریش دروستە بێ هەرچەند زۆر کەس هەیە ئەڵێ با ڕەشبین نەبین لەبەرەوەی ئێمەش ئەڵێین ڕەشبین نین بەڵام ئەم هەنگاوانە نەتیجەکەی بەو شێوازەیە بۆیە گرنگە ئێمە هەوڵ بدەین هۆشیاری دروست بکەین ئێمە هەوڵ بدەین لە خێزانە دایک و باوکەکان مناڵەکان کۆمەڵایەتی بکەن مناڵەکان بێنن وەکو وتم لە پرسە و لە خۆشی و لە شاییە بەشداری پێ بکەن سەردانی خزمانی پێ بکەن سەردانی ماڵی پور و مام و ئامۆزا و پورزا و میمکزای پێ بکەن گرنگە تۆ ئەم ئەم بابەتە دروست کەی ئەم ڕۆحێتە دروست کەی ئێستا کەس سەردانی کەس ناکا هەتا پێشی خۆش نییە سەردان بکا بەداخەوە ئەمە گرفتمان بۆ دروستەکە بۆیە ئێستش وا وردە وردە ئەیبینین بۆیە بە ڕاستێکەی ئومێد دەکەین ئەو بابەتە کۆمەڵایەتیانەی کە جاران لە کۆمەڵگای خۆمانە بابەتی کوردەواری ڕێزگرتنی کەسە بەتەمەنەکان ڕێزگرتنی دایک و باوک ئەمەی کە من ئەیڵێم لەوە چێ من هەندێک شتم بە چاوی خۆم بینی بێ لە کۆمەڵگای خۆمانە بە حوکمی کارەکەی خۆمان کە ئیبینین زۆر لاواز و کەم بۆتەوە یاخود سەردانی کردن یاخود ڕێزگرتنی کۆمەڵگا یەکتر قبوڵکردن خۆشەویستی لە نێوانی تاکانی کۆمەڵگا من و تۆ هەمومان پێکەوە بەداخەوە هەمومان ڕقمان لە یەکتری قسە بە یەکتری ئەڵێن ئەمە دەرەنجامەکەیەتی بە ئومێدی ئەوەی بتوانین. کۆمەڵگەیەکی تەندروست و نەوەیەکی تەندروست دروست بکەین بۆ کۆمەڵگاکەمان. بەڵێ سپاس بۆ بەڕێز ئالان عەلی ڕێنماییکاری پەروەردەیی کە لەم تەوەرە لەگەڵمانا بوو لە شاری هەولێرەوە.